نمونەیەکی دەگمەن لە بەخشین باس بکەم کە لە حەدیسی صحیحە هاتووە لە بخاریایە كان أبو طلحة أكثر أنصاري بالمدينة مالا أكثر أنصاري بالمدينة مالا من نخل وكان أحب أمواله إليه بيرحاء وكانت مستقبلة المسجد وكان رسول الله صلى الله عليه وسلم يدخلها ويشرب منها من ماء فيها طيب. قال أنس: فلما أنزلت هذه الآية لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، قام أبو طلحة إلى رسول الله صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، إن الله تبارك وتعالى يقول لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، وإن أحب أموالي إلي بيرحاء، وإنها صدقة لله أرجو برها وذخرها عند الله، فضعها يا رسول الله حيث شئت. قال: فقال رسول الله صلى الله عليه وسلم: بخ، ذلك مال رابح، ذلك مال رابح، وقد سمعت ما قلت فيه، وإني أرى أن تجعلها في الأقربين. فقال أبو طلحة: أفعل يا رسول الله. فقسمها أبو طلحة في أقاربه وبني عمه. سەیری ئەم نمونە جوانەیەکەن. ئەبو تەلحە خوا لێ ڕازی بێ یاوەرێکی عەزیزی پێغەمبەری خوا بوو صلی اللە علیه وسلم، لە ڕیزی دەوڵەمەنەکانی مەدینە بوو، باخ و باخاتێکی گەورە و بەرفراوانی هەبوو، بەرامبەر مزگەوتەکەی پێغەمبەری خوا بوو صلی اللە علیه وسلم. زۆر جار پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەشریفی بردە ئەو باخ و باخاتە کە ناوی بەیڕوحاء بوو، لەژێر سایەی ساباتەکەیا دانیشت و ئاوی لە کانیاوەکەی نۆشە کرد. کاتێک ئەو ئایەتە هاتە خوارەوە کە ئەفەرمێ لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، واتە چاکەتان بۆ نانووسرێت تا لەوە نەبەخشن کە خۆتان حەزتان لێیەتی و پێتان پەسەندە. ئەبو تەلحە هاتە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و عەرزی کرد، خوای گەورە فەرموویەتی لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، منیش بەیڕوحاء لە هەموو سەروەت و سامانەکەم لام عەزیزتر و پەسەندترە، وا لەبەر خاتری خوای گەورە بەخشیم، ئەمەوێ خێر و پاداشتەکەی لای خوای گەورە خەزن کەم. سا ئەی پێغەمبەری خوا وا لەبەر دەستی جەنابتا چۆنی ڕەفتار پێوەکەیت بیکە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی بەه بەه، ئەمە سەروەت و سامانێکی پڕ قازانجە، ئەمە سامانێکی بەسوودە. گوێم لێ بوو کە چیت دەربارەی فەرموو. من وا ئەبینم بەسەر کەسوکارەکانی خۆتا دابەشی بکەی. ئەبو تەلحە خوا لێ ڕازی بێ فەرمووی بەڵێ باشە وا ئەکەم. ئیتر لە ئامۆزا و خزمەکانی خۆی بەش کرد. یانی تەسەور کەن ئەم خێرە گەورەیە. ئەم پیاوە بەڕێزە یەکسەر کە ئایەتەکەی بەر گوێ کەوتووە چۆن تەنفیزی کردووە. ئەو باخەی بەخشیوە کە لە هەمووی عەزیزترە لەلای، لە هەمووی خۆشەویسترە، چاکترە لەلای. کە هاتووەتە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم عەرزی کردووە ئەی پێغەمبەری خوا وا ئەی بەخشم. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام لە دەستی نەکردووەتەوە بەو شێوەیە، فەرموویەتی باش هەر بیبەخشەرەوە بەسەر کەس و کارەکەی خۆت. با بڵێین 200 دار خورمای تیا تەوزیعی کردو بەسەر کەس و کارەکەی خۆیان، یەکی کاکەوەیەکی پێنج شەشێکتان بەرەک. ئەویش فەرمووی بەڵێ باشە وا ئەکەم. تر لە ئامۆزا و خزمەکانی خۆی بەش کردو. هەم خێرەکەی دەستکەوت، هەم بوو بە زەخیرەی قیامەت و بەردەوامیش خێری لێبینی. طبعا ئەو باخ و باخاتەش هەر تەتەورەکە، فەسیلی تری لێبێتەوە، نەمامی تری لێبێتەوە، واریداتی زۆرترە بێ و خێر و خێراتەکەشی بەردەوام هەروەکو سەدەقەیەکی جاری بۆ ئەبو تەلحەش ئەڕوا. ئەمە باسی زەکاتە زۆر بە کورتی کە لەبەر چاومان بێ بزانین ئەم زەکاتە بە تایبەتی ئەم عیلمەمان هەبێ کە زەکات لە چی ئەدرێ لەو پارە و سەروەت و سامانانی کە خەڵک هەیەتی. پار بە حسابی پار بۆ نمونە ئەگەر هەر کەسێک لە نەرویج 23,000 کرۆنی هەبوایە یعنی زەکاتی لەسەر بوو، 23,000 کرۆنی دانراو کە ساڵی بەسەرا تێپەڕ بوو بێ، لەبەری پار 23 هەزارەکە 85 غرامیە کرد. ئەم ساڵە بێ وەختێک کە ڕەمەزان دێتەوە یا ئێستا کە ئەگەر کەسێ بێ زەکاتەکەی بدا لەو شارەی کە لێی ئەژی، ئەگەر پارەت هەبوو دانراو سەیرەکەی بزانی ئایا بەشی 85 غرام هەیە یان نە. ئەگەر هەبوو هەبێ زەکاتەکەی لێ بدەی، و بە تایبەتی خوشکانی بەڕێزیش کە حتمما ئەوانیش ئەو زێڕەی کە هەیانە. نابێ بوترێ وەڵا خشڵ و زێڕ و ئەوانەی و دانرا و زەکاتی لێ نادرێ. ئەوانیش ئەگەر هاتوو لە بڕی خۆی تێپەڕ بوو، ئەوە دیاریمان کردووە تەبعەن لەسەرمان نووسیوە چەند ساڵە، ئەگەر 35 مسقاڵ بوو ئەوە ئیتر ئەبێ زەکاتەکەی لێ بدا. خوای گەورە ئێمەش ئێوەش مۆفەق کا و سەلامەت و سەرکەوتووتان کا. خوای گەورە بمان کا بە ئەداتی قەدەری خۆی بۆ سەرخستنی دینەکەی و دینەکەیمان فێر کا و بەرچاومان ڕۆشن کا، برایەتیمان لە نێوانا زیاتر کا. أقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.